بەڵێ گوڵباخ ساڵان لە هەژدە یارووەکو ڕۆژی جیهانی مۆزەخانەکان دەستنیشانکراوە بووە لە شاری هەولێریش لە مۆزەخانە و ئەرشیڤی پەروەردەی هەولێر ساڵانە بە بۆنەیە ژەواب و بەرزراکردنی ئەم ڕۆژە چەندین چالاکیی جۆراوجۆر ئەنجامدەن هەڵبەتە بە دروشمی جۆراوجۆرە بۆ ئەمساڵیش بە دروشمی هێزی مۆزەخانەکانە کە لێرە وەک دەیبینی مۆزەخانە و ئەرشیڤی پەروەردەی هەولێر وەکو یەکەمین قوتابخانەی ئەربیلی الئولە لە شاری هەولێر کە تیایدا ئەو کەسانەی لەو قوتابخانەیان خوێندوو دواتر بوون بە مامۆستا لەم قوتابخانە و هەروەها یەکەم قوتابخانە بووە کە سەرجەم پێکاتەکان بێکۆناویان خوێندوویانە لێرە شێرزاد ڕەسوول بەڕێوەبەری ڕاگەیاندنی مۆزەخانە و ئەرشیڤی پەروەردەی هەولێر لەگەڵم دەبێت مامۆستا شێرزاد سڵاو دەبێت بزانم ئێوە ساڵانە چالاکیتان هەیە بە بۆنەی ئەم ڕۆژەوە لەم ڕۆژەدا ئەمڕۆ چالاکیتان هەیە ئایا ئەو مامۆستایانەی کە لەم قوتابخانەی خوێندوویانە ئەو قوتابیانەی لەم قوتابخانەی خوێندوویانە ئەمڕۆ هاتوون بۆی بەشدار بن لە بەرزڕاگرتنی ئەم ڕۆژە بڵێ ئەمڕۆ ئەنجومەنی مۆزەخانەکانی جیهان کە ڕۆژی هەژدەی پێنجی وەکو ڕۆژی مۆزەخانەکان دیاری کردووە دروشمی ئەمساڵی بەناوی هێزی مۆزەخانەکانە ئێمە لە مۆزەخانە و ئەرشیڤی پەروەردەی هەولێر ئەمڕۆ بە ئامادەبوونی کۆمەڵی قوتابی دێرینی ئەم قوتابخانەیە کە لە سەرەتای ساڵی چلەکانەوە قوتابی ئێرە بوونە بە نیشاندانی کۆمەڵێک ئەرشیفی دیکۆمێنتاری و کۆمەڵێک ئەرشیفی نوێ ئەم چالاکیەمان بەرز ڕاگرت و بەیانیش لە بەغدا لە هەردوو شوێن لە کە پێشەنگانی نێودەوڵەتی بەغدا دەکرێتەوە و هەروەها لە مۆزەخانەی بەغدا ئەم کلوپەلانە دووبارە نمایش دەکەینەوە چونکە ئێرە مۆزەخانەی پەروەردەی تاکە مۆزەخانەی پەروەردەیە لەسەر ئاستی عراق و وڵاتانی دەوروبەر تاوەکو گەشتیاران و لە ناوەڕاست و باشووری عێراقیش ئاشنای ئەم مۆزەخانە بن شوێنێک بۆ گەشتیارانێک کە دێن سەرنج بدەن بە کالەپوری کوردی لەبەر ئەوەی کە شوێنەکەش ناو جەرگەی بازاری شاری هەولێرە شوێنەکە بۆ ئەوەی کە گەشتیار ڕووی تێ بکەن ئێوە لێرانە ڕۆژانە کە دەیبینن بەڵێ مۆزەخانە ئەرشیفی پەروەردەی هەولێر زۆربەی کونسوڵی وڵاتان و هەروەها ئەو شاندانەی دێن و هەروەها وەکو خۆت گوتنی لە ناو سەردانی مۆزەخانە دەکەن مۆزەخانەکە هەرچەندە وەکو داوامی فەرمیە بەڵام ئەمە هەوڵمان داوە لە ڕۆژانی شەمەش مۆزەخانەیە بکرێتەوە بەتایبەتی لە ڕۆژە پشووەکاندا و پێشنیازیشمان کرد لە دوایین کۆنگرەی گەشت و گوزار کە مۆزەخانەکان لە ڕۆژانی جەژن و لە ڕۆژانی پشووەکاندا بەڕووی گەشتیاران و هاوڵاتیاندا بکرێتەوە شێرزاد ڕەسوول وەکو بەڕێوەبەری ڕاگەیاندنی مۆزەخانە گەڵمان بۆ گوڵباخ مۆزەخانە و ئەرشیفی پەروەردەی هەولێر بۆ شوێنێک بۆ ئەرشیفکردنی ئەو یادگاری و ئەو کەسانەی لەم قوتابخانەیان خوێندووە ئەوەی باسم کرد سەرجەم پێکاتەکانی کە لە خاڵە گرنگەکان کە بەیەکەوە ڕۆژانێک لەم قوتابخانەی خوێندوویانە هەڵبەتە بۆتە شوێنێک بۆ گەشتیارانی کە سەردانی دەکەن بۆ ناسانی کەلەپوری کوردی بۆ لە ڕۆژی جیهانی مۆزەخانەکانیش ئەوانیش چالاکیتان بکەن باش هاوکارم شێما بایز لە هەولێرەوە لەگەڵم بووی زۆر سوپاس